ئەندامی فراسیۆنی گۆڕان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایگەیەنێیەکێتی و پارتی ئاگاداری ئەمریکیەکان ڕێککەوتنیان لەگەڵ حکومەتی ناوەندی کردووە بۆ ئەوەی لە ناوچەدا بڕێنراوەکان پاشەکشە بکەن. وتیشی هەردوو حیزبەکە لەلایەک ڕێککەوتن نەکەن بۆ کشانەوە لەو ناوچانە و لەلایەکی دیکەش هەوڵی هەڵگیرسانی شەڕەدەن. لە ڕاستیدا ئەمانە ئیتفاقیان کردووە پێشتر لە کۆبوونەوە یەکێتیش و پارتیش ئیتفاقیان کردووە پارتی بۆ ژێر دەسەڵاتی نفوذی خۆی لە سنجار و لەو منتیقەی هەمووی بەڵێ ئیتفاقی کردووە و یەکێتی نیشتمانی کوردستانیش ئیتفاقی کردووە. ئیتفاقەکەش چۆنە؟ پێشترش بە ئەمریکیەکانیان وتووە لە دووکانیش ڕازی بوون. ئیتفاقەکە بریتیە لەوەی کە حکومەتی عێراق هێزە ئیتحادیەکانی خۆی ئەگەڕێنێتەوە ئەو شوێنانەی کە لە ساڵی 2014 بنکە و بارگاکانی ئەوانی لێبووە، بەڵام لە 2014 تەمام پێشمەرگەش لەو ناوچانە هەبووە. ئەوەی کە ئێستا ڕوو ئەدا، ئەوەی کە بە زۆر ئەیانەوەی کوڕی کورد بن بکوشت، ئەوەی کە ئێستا ڕوو ئەدا لە ڕاستیە لە دەرەوەی ئەو ئیتفاقیە، ئەمانە لەلایەکەوە ئیتفاقەکەن، لەلایەکەوە هەوڵی دروستکردنی ئەم شەڕە ئەدەن.